ئەم خۆڵپارینە کاریگەری لەسەر ئەوانە هەیە کە بەتەمەنن پێویستە هەر کەسێ نەخۆش بیارێ وەڵای داوە عەرزەکە یاگرێ بڕۆبم بسەرفا ئەیتۆ بۆچی ماسکت نەبەسووە؟ وەڵا من نەباسیە وەسمو نەیشێ ئەو قوڵبارینە هیچ تەحسیر لە من ناکە من نەخۆش دی هەینا ئەوانەی کە بەتەمەنن تاسیر لە سیەکان و لە هەناسەدانیانەکە بەدە شوانیە ئەوەی نەخۆش نەوێ بە هیچ جۆرێ خۆڵبارینە سوودی هەیە یا هەر زیانی هەیە؟ نەوەڵا زیانی هەیە دەرەخت و سوودی چێبە خۆڵێ زۆر و زە بە نەوارێ و بلێ عالەماوەتەوە ئەگەر تۆ بیرت بێت لە تەمەنی خۆتا خۆڵبارینی وا هەبوو پێ ئەبەدەن نەوێت لە ڕۆژێکە هات تەپوتۆ زێبی و نەوێ بە یەک ڕۆژ قەت چشت و هار نەوێت گشت ڕۆژی هەر تەپوتۆز بێ گشت ڕۆژی هەر خۆڵ بواری ئەمە چییە؟ ئەم ساڵە هەر وە یەک جار گشتی باران نەواریە بەس تۆزەواری ڕای تۆ هۆکارەکەی چییە؟ من ڕێی منیا بەدەن ئیرادەی خۆی ئیرادەی خۆی گەورەیە ئیرادەی کەس دیە کەس ناتوانێ ئەمە بکا هەرچی حکومە دێگردەوە بێت تۆ ناتوانێت تۆزە لا بووە یا ئای تۆزە بوارێنی نەوەڵە.